خۆشەویستان بەردەوامم دیارە ئاماژەمان پێکرد کە تەوەری دووەمی بانی باش کوردستان تایبەت دەبێت بە سووربوونەوەی چاو بە تایبەتی لە وەرزی بەهاردا ئێمە ئێستا دەچینە سەیرانگاکان و دەچینە سەیران و هەندێک جار چاومان تووشی سووربوون دەبێت و ئەخورێت و ئازاریشی هەیە باسی هۆکار و چارەسەر و هەروەها خۆپارێزیەکانیش دەکەین بۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە دکتۆر حەسەن خۆشناو دکتۆرا لە نەشتەرگەری چاو و تۆری چاو لە ستۆدیۆ لەگەڵمان ڕاستەخۆ ئامادەیە دکتۆر حەسەن بەخێر هاتی زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوەش. ئەمەوێ دەستپێک لەوە بپرسم سووربوونەوەی چاو چییە؟ بەڵێ ئێمە پێش ئەوەی باسی سووربوونەوەی چاو بکەین ئەبێ باسی ئەم پەردەیە بکەین کە ئەبێتە هۆی سووربوونەوەی چاو پەردەیەک هەیە کە پەردەیەکی شەفافی تەنکە کە ڕووپۆشی دەرەوەی چاو ئەکا کە سووربوونەوە لەم پەردەیە زیاتر ڕووەدا ئەم پەردەیە کۆمەڵی خانەی تایە کە وەکو پارێزەرێک وەکو بەرگێک وایە کە لە دەوروبەری چاوایە کە پارێزەرە بۆ چاوەکانمان و لەگەڵ ئەمەشا ئەم پەردەیە ئەبێتە هۆی نەرمکردنەوە و هێورکردنەوەی چاوەکانمان کە زۆر جار سووربوونەوەی چاو کە ڕووەدا بەهۆی کێشە و گرفت لەم پەردەیە ئەبێ ئەم پەردەیە پێوترێ بە ئینگلیزی conjunctiva پەردەی ڕووپۆشی دەرەوەی چاوە ئەم پەردەیە زۆر جار کە ئەبێتە هۆی سووربوونەوەی چاو کۆمەڵێ هۆکاری هەیە ئەم هۆکارانە زیاتر یا بەهۆی حساسیەوەیە یا بەهۆی بەکتریاوەیە هەو ئەکات یا هەوکردنە بەهۆی ڤایرۆسەوەیە یا بەهۆی بەرکەوتنی مادەی دەرەکیە بۆ نمونە بەکارهێنانی مادە کیمیاویەکان شامپۆیە سابونە یان مادەیە کە ئەچێتە ناو چاوتەوە یا ترشەڵۆک بێ یا مادە تفتیەکان بێ یا هەنێ جار بەهۆی بەرکەوتنی زەبری دەرەکیەوەیە و هەنێ جاریش بەهۆی زۆر بەکارهێنانی میکیاج، ماسکەرا، قەڵەم، چاو ڕەشکردن، ئەم شتانەش ئەبێتە هۆی ئەوەی کە ئەچێتە ناو چاومانەوە و یەکەم شوێن کە بەری ئەکەوێ و کۆنتاکتی ئەبێ لەگەڵیا ئەم پەردەیە کە ئەبێتە هۆی سووربوونەوە و ئاوسانی ئەم پەردەیە بۆیە ئەم پەردەیە دەورێکی گرینگ و هەستیاری هەیە لە پاراستنی چاوەکانمان وەکو ئەوە وایە کە یەکەم دەرگایە کە هەر مادەیەک یا هەر تەنێکی بێگانە ئەچێتە ناوچاومانەوە و لە هەمان کادا پرد ئەم پردەیە گرینگیەکی زۆری هەیە بۆ شێدارکردنەوە و نەرمکردنەوەی چاوەکانمان. باشە دکتۆر ئێستا وەرزی سەیرانە و زیاتر ئەچینە دەرەوە ئێمە لە دەرەوە هەندێک جار ئەو خەڵکانی لە سەیرانن یاخود لە سەیرانگاکانن تووشی ئەم حاڵەتە دەبن هۆکارەکەی چیە کە لە بەهاردا ئەم هۆکارە ئەم سووربوونەوەی چاوە زیاتر دەبێت؟ بەڵێ ئێمە سەرەتا ئەمەوێ باسی نیشانەکانی بکەم بە تایبەتی لە وەرزی بەهارا کە ئێمە زیاتر تووشی حساسیە ئەبین هەستیاری چاو کۆمەڵێک نیشانەی خۆی هەیە لەوانە سووربوونەوە ئاوسانی ئەم پەردەیە و ئاوسانی ملوولە خوێنەکانی ناو ئەم پەردەیە کە ئەم پەردەیە پێک دێ لە کۆمەڵی ملوولەی خوێن و پێک دێ لە کۆمەڵی خانەی هەستیار و لەگەڵیا ئەم کەسە ئاویەت بە چاوەکانیەوە تا فرمێسکەکە هەست بە خوران و برژانەوەی ناو چاوەکانیەکە هەست بە تڵخ بوون هەنێ جار هەست بە تڵخ بوونێکی کەمی چاوەکانیەکە ئەمە کۆمەڵێک نیشانەی باوی ئەم ئەم کێشەیە کە لە چاوە ڕوەدا زیاتر لە بەهارانە لە زیاتر لە بەهاران و و لە سەرەتای دەستپێکردنی پاییزا کە ئەمە پێوترێ هەستیاری چاو هەستیاری چاو ئەمە بەهۆی کۆمەڵی مادەوەیە کە لە ناو ئەم پەردەیە هەیە کە چاوەکە زیاتر بەر ئەم تیشکی خۆر و بەر کۆمەڵێ مادەی دەرەکی ئەکەوێ و کۆمەڵێ تەنی بێگانە کە ئەبێتە هۆی هەستیاربوونی ئەم پەردەیە بۆ ئەم تەنە بێگانانە و بەهۆی هەنێ جاریش بەهۆی بەرکەوتنی هەواوە یا بەهۆی ماوەیەکی زۆر مانەوە لەبەر تیشکی خۆرا کە ئێمە کاچینە دەرەوە لە بەهارانە زۆر جار چاویلکە بەکارناهێنین و لە هەنێ کاتە عەدەسە بەکارهێنین بێ ئەوەی ئاگامان لەوە بێ کە عەدەسەکانمان ئەبێ زوو زوو بیگۆڕین ئەمانە کۆمەڵێ هۆکارن کە ئەبێتە هۆی سووربوونەوەی چاوەکانمان بەڵام لە هەمان کاتیشە هەنێ جار ئەبینین کۆمەڵێک کەس سووربوونەوەی چاوەکانی بە شێوەیەکی درێژخایەن هەیە واتا پەیوەندی بە کۆمەڵێ نەخۆشیەوە هەیە بۆ نمونە نەخۆشی ڕۆماتیزمە یا نەخۆشی تر کە پەیوەندی بە چاوەوە هەیە وەکو ئاوی ڕەش کۆمەڵێ نەخۆشی تر کە تایبەتە بە چاو کە ئەمەش ئەبێتە هۆی سووربوونەوە و لە هەمان کاتا کۆمەڵێ نەخۆشی تریش هەیە مەرج نییە سووربوونەوە تەنیا بەهۆی حەساسیەوە بێ لەوانەیە بەهۆی بەکتریاوە بێ کە ئەم کەسە زۆربەی جار تووشی بەکتریا ئەبێ کە بەکتیر ئەبێتەوە ئیلتیهابات لەم پەردەیە و زۆر جار جا بەکتریا. بەکتریاکە کۆمەڵێ نیشانەی تری هەیە کە جیاوازە لە حەساسیەکەوە، بۆ نموونە ئەم چاوە ڕیپۆقەکە و کۆمەڵێ نیشانەی تری هەیە، ئیلتیهابات لە بەشی سەرەوەی بۆڕی هەناسەی هەیە، کەسەکە جا ئیلتیهابات بێ لە گوێزکەی، لە قوڕگی، لە بۆڕی هەناسەی، ئەمە پەیوەندی هەیە بە حەساسیەکەیەوە، بە ئیلتیهابی ئەم پەردەیەوە و هەنێ جاریش لەوانەیە بەهۆی ڤایرۆسەوە بێ، بۆ نموونە لە وەرزی بەهارا یا پاییزا یا لە هەر وەرزێکا بێ کە کۆمەڵێ ڤایرۆس بڵاوە بێتەوە زۆربەی جار ئەبێتە هۆی سووربوونەوەی ئەم پەردەش، بۆیە ئەبێ ئێمە بتوانین نیشانەکانی حەساسیە لەگەڵ هەوکردنی ئەم پەردەیە جیا بکەینەوە. باشە فەرموو. و زۆر جاریش ئەم سووربوونەوەیە لەوانەیە بەهۆی نەخۆشیەکەوە بێ کە لە جەستەی نەخۆشەکەیە هەیە. باشە دکتۆر ئەمێ بێتە بێمەوە سەر نیشانەکانی حەساسیەی چاو یاخود بڵێن سووربوونەوەی چاو هەندێک جار خەڵک یاخود کەسەکان دەست بە خورینی چاویان ئەکەن کە چاویان سوورە بێتەوە ئەخورێ لێکەوتەکانی ئەمە چییە؟ بەڵێ لێکەوتەکانی سووربوونەوە خۆی لە خۆیان نیشانەیە نەخۆشی نییە نیشانەیە کە لە نیشانەکانی ئەم نەخۆشیانە باسمان کرد باوترینیان ئێستا لەم وەرزەیە حەساسیەیە کە ئەبێتە هۆی سووربوونەوەی چاوەکانمان وەک گوتم لێکەوتەکانی باشتر وایە ئەم کەسە چاوەکانی نەخورێنێ بۆی چونکە لە ئەنجامی خورانەکەی زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر ئەم چاوە ئەزیەت بە ئەبێتە هۆی ئەوەی کە چاوەکەی فرمێسک بکات ئاوی پیابێت هەنێ جارە بێتە هۆی ئەوەی کە بینینی تۆزێ تڵخە بێ هەستەکە هەنێ نەخۆش هەیە هەنێ کەسێ ئەڵێ هەستەکەم وردەگری تایە وەکو وردە زیخی تایە هەستەکە لە ژێر پێڵوەکانی و لەسەر چاوەکانی بۆیە باشتر وایە نەیخورێنێ و باشتر وایە لە هەمان کاتا چاویلکەی شەمسی بەکاربێنێ و زوو زوو ئەم کەسە سەهۆڵ بخاتە سەر چاوەکانی یاخود گڵاسێ بێنێ پەرداغێ بێنێ پڕی کا لە سەهۆڵا و چاوی بکاتەوە لە ناویا. دکتۆر هەندێک جار لە شوێنە دوورە دەستەکانی شار واتە ناتوانین ڕاستەخۆ بگەینە ناوەندەکانی پزیشکی یاخود تەندروستی لە دەرەوە تووشی ئەم حاڵەتانە دەبین لەو کاتەیە چی بکەین بۆ ئەوەی هەم هەستی خورانەکەمان نەمێنێ هەم سووربوونەوەی چاویشمان ئاسایی بێتەوە و چاک بێتەوە. بەڵێ خۆی پێشەوەی تۆ بەرنامە دانی بچیتە دەرەوە جا بۆ سەیران بێ یا بۆ هەر شتێ بێ ئەبێ چاویلکەیەکی شەمسی لە چاوا بێ بۆ چونکە ئەم چاویلکەیە وەکو پارێزەرێ وایە ناهێڵێت یەکەم تەنی بێگانە تەپ و تۆز هیچ شتێ بچێتە ناو چاوتەوە دووەم هەنێ جۆری چاویلکە هەیە چاویلکەی شەمسی فۆتۆ ڕێگە نایە بە تیشکی سەروی وەنەوشەی ڕێگە نایە بە هەنێ تیشک کە زیان بەخشە بۆ چاو ئەبێ لایەنی کەم تۆ چاویلکەیەکی شەمسی لە چاوا بێ دووەم کە لە کاتی بەسەرهاتنی ئەم حاڵەتەیە ئەگەر توانی لە دەوروبەرەکەتە ئاوی لێیە ئاوی سارد بێنیت یا سەهۆڵ بێنی بیخەیتە سەر چاوەکانت ئینجا لەگەڵ ئەمانەشە ئەبێت دوورکەویتەوە لە بەکارهێنانی کۆمەڵێ مادەی کیمیاوی وەکو تایت و فاس، دوورکەویتەوە لە کۆم بەکارهێنانی میکیاج، ماسکەرا، قەڵەم، چاوڕەشکردن ئەمانە زیاتر دوورکەویتەوە کە ئەچیت بۆ سەیران و سەفرە و لەگەڵیشیا بەکارهێنانی کڵاو بۆ ئەوی کەمتر تیشکی خۆر بەرت کەوێت چۆن زەرەر و زیانی هەیە بۆ پێستمان کە ئێمە دژە خۆر بەکارهێنین وە لەهەمان کاتیشا بەکارهێنانی چاویلکە وەکو دژە چاویلکەی دژە خۆر ئەمە چاوەکانمان زیاتر ئەپارێزێ. دکتۆر هەندێک کەس ئاماژە بەوە دەکەن کە خەیار ئەخەنە سەری یاخود پەتاتە ئەمانە هیچ بنەمایەکی زانستی لە ڕووی زانستیەوە نەخێر ئەمە هیچ بنەمایەکی زانستی نییە بیسەلمێنێکە تۆ خەیار بەکاربێنیت یا پەتاتە یا ماست یا نازانم کۆمەڵێ شتی کۆن و باو هەیە ئەمانە لە ڕووی زانستیەوە نەخێر نا بەڵام بەکارهێنانی هەر شتێک کە سارد بێت بیخەیتە سەر چاوەکانت جا هەر شتێ بێ ئەمە وەکو ئیسراحەتێک و ڕێستێ ئەدا بە چاوەکەت چاوەکەت لە ماندووبوون ئیسراحەتێکی پێەکە و لە هەمان کاتا ئەبێت هۆی ئەوەی کە تۆ نیشانەکانی حساسێت کەمترە بێتەوە سووربوونەوەی چاوت کەمترە بێتەوە ئەو کەسە هەست بە مرتاحیەکەکە لە کاتی بەکارهێنانی هەر شتێکی سارد جا ئاو بێ یا سەهۆڵ بێ یا هەر شتێک بێ. هەندێک جار ئەو سەهۆڵە ئەخەیتە سەر چاو یەکسەر چاو هەستەکەی نازانم شتێکی سەیری بەسەرات و فرمێسک ئەڕێژی ئیتر ئەم چەندە پێویستە ئەم سەهۆڵە لەسەر چاو ئەم سەهۆڵە تۆ ئەگەر توانی لە کاتی سووربوونەوەی چاوە بۆ ماوەی هەموو سەری سعاتێک بۆ ماوەی دوو دەقە دەقەیەک ئەم سەهۆڵە بخەیتە سەر چاوەکانن یا ئەتوانی ئەگەر لە بری سەهۆڵا سەهۆڵ نەبوو لەوانەیە تۆ لە دەرەوە سەهۆڵت دەست نەکەوێت پەرداخێکی هێنی پڕێکی لە سەهۆڵا و چاو دەکەیتەوە لە ناویە ئەم چا ئەم ئاوە ساردە بچێتە ناو چاوەکانتەوە ئیسراحەتێک و ڕێستێ ئەدا بەم چاوانێت کە. ئەم نیشانانەی کە تووش بووە بەهۆی حساسیەکەتەوە ئەمە دوورەکەوێتەوە لێت و لە هەنێ جاریشا لەوانەیە ئەم حساسیە تۆ پەیوەندی بە حساسیەی جسم لەشتەوە بێ بۆ نە ئەم کەسە حساسەی قۆرگ و لوت و گوێ و جەستەی هەیە ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە کەسەکە زیاتر هەستیارتر بێ وەکو لە کەسێک کە ئەم حساسەی نییە بۆ چاوەکانی ینی تۆ ناتانی بڵیت کەسێک کە حساسی هەیە قوڕگ و لوت و گوێ یا لەشی بە هەستیاریەکەی بۆ حساسیە بۆ دەوروبەر و تەپ و تۆز و بەهاران وەکو کەسێ بێ کە حساسی نییە بۆیە ئەم کەسانەی کە زیاتر حساسی قوڕگ و لوت و گوێیان هەیە ئەبێت زیاتر خۆیان پارێزن لە تەپ و تۆز لە هەوای گەرم لە بۆن ئەم کە ئەچیتە دەرەوە کۆمەڵێ بۆن یەت بە ڕووتا کە ئەمە کاریگەری هەیە لەسەر چاوەکانمان چاوەکانمان سوورە بێتەوە ئاوەکە و لە کاتی بەکارهێنانی ئاوی ساردیشا کە ئەم فرمێسکەیەتە خوارە وەکو ئیسراحەتێ وایە بۆ چاوەکانمان بۆیە ئیسفادەیەکی زۆری هەیە کە تۆ ئاوی سار بەکاربێنیت سەهۆڵ بەکاربێنیت عینەکی چاویلکەی شەمسی بەکاربێنیت باشە ئەو چاویلکەی خۆرەتە یاخود بڵێین دژە خۆر بەڵێ گەر ئەوە بەکاربێنین ئەمە ئەچێتە قاڵبی خۆپارێزیەوە هەر لە قاڵبی خۆپارێزی بمێنمەوە چ دەرمانێکی پزیشکی هەیە بۆ نمونە قەترە یاخود چی شتێکی تر هەیە دەتوانرێت بەکار بهێنرێ بۆ ئەوەی کە چوویتە دەرەوە پێویست بۆ نەبێت لە کاتی سووربوونەوەی چاوەکانە بگەڕێیتەوە ئێمە بەپێی ئێمە سەرەتا ئامۆژگاری هاوڵاتیانەکەین بە بەکارهێنانی ئەم خۆپارێزیانە ئەگەر هاتوو نەخۆشەکە بەم خۆپارێزیانە باش نەبوو ئینجا ئەچینە سەر ڕێگەی بەکارهێنانی چارەسەر کە بە شێوەی قەترە ئێمە ئامۆژگاری هەموو تاکێکەکەین بە تایبەتی ئەوانەی کە چاویان وشکە فرمێسکی سناعی بەکاربێنن و هەموو تاکێک لە وڵاتی ئێمەیان پێویستە بەکاری بێنی چونکە ئێمە ئەبینی لە وڵاتەکەی خۆمانە تەپ و تۆز هەوایەکی گەرم و وشک ئەمە ئەمە بە تەئکید لە ژێر چاودێری پزیشکا بێ باشترە چونکە شەریکاتی زۆر هەیە کە ئەم فرمێسکە سناعیانە دروست دەکەن لە شەریکەیەکەوە بۆ شەریکەیەکی ترە گۆڕێ و پێکهاتەکانیشیان جیاوازە ئەم فرمێسکە سناعیە وەکو ئەوە وایە تۆ ئەم سەهۆڵە ئەکەیتە سەر چاودیە ئەم ئاوە ساردە ئەکەیتە چاوتەوە وەکو هادیکەرەوەیەک وایە بۆ ناو چاوەکانن و لە هەمان کاتە ئەم کەسانەی کە وشکی چاوەکانیان هەیە چاوەکەی ئەپارێزێ لە وشکی و ئەم تەن و ماددە زیانبەخشانەی کە ئێمە نایبینین و ئەچێتە ناو چاوەکانمان پاکی ئەکاتەوە بۆیە پێویستە هەموو کەسێک کە ئەم حاڵەتانەی بەسەریەت کە بەهۆی حساسیەوەیە یا چاوی وشکە فرمێسکی سناعی بەکاربێنێ بەڵام لە هەنێک کەسا بەکارهێنانی فرمێسکی سناعیش نابێتە چارەسەر چونکە حساسەکەی ئەوە نە زۆرە جام حەساسیە وەکو باسمان کرد بەهۆی هەنێ نەخۆشی ترەوە بێ یا بەهۆی حەساسیەیەک کە لە جسمیە هەبێ یا یا حەساسیەکی بۆ ماوەیی هەبێ لەوانەیە چارەسەر نەبێ بە بەکارهێنانی ئەم فرمێسکە سناعیە ئەبێ هەنێ مادە هەیە بە شێوەی قەترات مادەکان بە تایبەتی دژە مادەی دژە حساسیە هەیە ئەبێ ئەم کەسە بەکاری بێنێ و جگە لە مادەی دژە حساسی هەنێ مادەی ستیرۆید هەیە کە ستیرۆیدی لاوازە پێیان ئەوترێ weak steroid بەکاری بێنێ بەڵام ئەبێ لە ژێر چاودێری پزیشکا بێ تۆ ناتوانانی بچیت بۆ سەیدەلیەک یا دەرمانخانەیەک بڵێیت قەترەیەکی حساسیان بەرێت چونکە ئەم قەترانە لە هەمان کاتە زیانیشیان هەیە ئەبێ لە ژێر چاودێری پزیشکا بێ بۆ ماوەیەکی دیاریکراو بێ باشە دکتۆر توشببوون بەم حاڵەتە بۆ هەموو کەسێک وەکو یەکە نا لە کەسێکەوە بۆ کەسێکە گۆڕێت. چۆن؟ یانی هەنێک کەس هەیە لەوانەیە تەنیا سووربوونەوەی چاوی هەبێ ئەمە لەوانەیە تەنیا خۆپارێزیەکان بەس بێ بۆ ئەم کەسە لەوانەیە کەسێ سووربوونەوەی چاوی هەبێ ڕیپۆقی هەبێ ئاوسانی چاوی هەبێ نەتوانێ ئەم کەسە چاو بکاتەوە ئێمە هەنێ حاڵەت هەیە ئەیبینین ڕۆژانە کە ئەم کەسە تەواو بێزاری کردووە ناتوانێت چاوی بکاتەوە ناتوانێت سەیری ڕۆشنایی بکە بینینی تڵخ بووە ئەمە ئەبێ لە ژێر چاودێری پزیشک هەبێ و ئەبێ چارەسەر وەرگێ تۆ ناتوانانی حسابی کەی تەنیا بە چاوسووربوونەوەیە گیان برژانەوەیە گیاخورانێکی بەسیت کە ئەمە تۆ ئەچیتە دەرەوە و لە کاتی چوونە دەرەوەیە لە ساڵی جارێکا توشت ئەبێ نە ئەمە جیاوازە لەوەی کە تۆ حساسیەیەکی موزمینی درێژخایەنت هەبێ ئەبێ ئەبێ جیاوازی نێوان قورسی حساسێکە بکەین ئایا هەر وەرزیە یاخود حساسیەیەکی دائمی هەیە یاخود حساسیەکەی پەیوەندی بە نەخۆشی ترەوە هەیە کە لە چاویا هەیەتی ئەبێ ئەمە لەلایەن پزیشکەوە دیاری ئەکرێ و لەلایەن پزیشکەوە ڕێنمایی تایبەت و چارەسەری تایبەت وەرەگرێ. باشە. حەساسیە وەرزیەکان یاخود سووربوونە وەرزیەکان ئەکرێ بێتە دایمی لەگەڵ کەسەکە ئیتر بەردەوام لەگەڵی بێت؟ بە تەئکید هەنێ جار ئەبینین هەنێ کەس هەیە لە مناڵیەوە حەساسیەی هەیە کە ئەم حەساسیەکەی موزمینە لەوانەیە لە تەمەنی 18 ساڵیە بیپەڕێنێت و حەساسەکەی نەمێنێ بەڵام هەنێ کەس ئەبینین لە بەهارانە تووشیە بێ یا لە پایزانە تووشیە بێ ئەم حەساسیەیە ساڵی جارێک ئەیگرێ بەڵام ئەبینێ ساڵ بە ساڵ دووبارە ئەبێتەوە لەوانەیە لە حەساسی وەرزیەوە کە تۆ خۆپارێزەکان ئەو خۆپارێزیانی کە باسمان کرد جێبەجێ نەکەی بیکا بە حساسیەکی درێژخایەن بەڵام ئەمە کەمتر وایە ینی شتێک نییە کە زۆر لە ناو خەڵکا وابێ باو بێ کەمتر وایە کە حساسی وەرزی ببێ بە حساسی درێژخایەن. باشە ئەو کەسانی کە حساسیە وەرزیەکەیان هەیە هەستیاری وەرزیان هەیە هەندێک جار لە سەیرانگاکان نا دێنەوە ماڵەوە دوای ئەوە هەست بە سووربوونەوەی چاوەکانیانەکەن هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە ئەمە زیاتر کە تۆ ئەچیتە دەرەوە لەوانەیە بەرکەوتنت بە دەوروبەر بە تەنە بێگانەکان بە تەپ و تۆز هەوای گەرم یا هەنێ تەن هەیە کە ئەچێتە ناو چاو تۆ هەستی پێ ناکەیت و لەم کاتەیە تۆ مەشغوڵی کۆمەڵێ شتی تری لەوانەیە ئاگاو لە چاوت نەبێ سووربوونەوە خورانێ یا گرێ یا شتێکەکە لەوانەیە هەستی پێ نەکەیت تۆ کە ئەگەڕێیتەوە ماڵەوە ئیسراحەتەکەی ئینجا هەستەکەیت کۆمەڵێ نیشانە لێ دەرەکەوێ یعنی ئەم مادە پیسانەی کە ئەچێتە ناو چاوتەوە کارلێکەکە درەنگتر دەست پێەکە بۆیە تۆ لە دەرەوە هەستی پێ ناکەیت کە گەڕیتەوە ئەم مادانە کارلێکەکەن وەک کاریگەری ئەخەنە سەر ئەم پەردەیە ئەمە ئەبێتە هۆی سووربوونەوە ئاوسان ئەبێتە هۆی ئەستوربوونی پێڵوەکان و دەوروبەری چاومان بۆیە کەمتر زۆر جار کە ئەگەڕینەوە ماڵەوە حەز بەم نیشانانە ئەکەین. باشە دکتۆر هەندێک لە خانمان عەدەستە وەکو کەرەستەیەکی جوانکاری بەکارهێنن بوونی عەدەسەکە خۆی لە چاوە ئەبێتە هۆی دروستبوونی ئەم هەستیاریە و هەروەها ئەگەر عەدەسەکە لە چاومان بێت و تووشی هەستیارەکە بین ئایا لێکەوتەکانی خراپترە لە کەسێکی ئاسایی کە بێ عەدەسە تووشی ئەو هەستیاریە بێت؟ بەڵێ ئێمە بە گشتی بەکارهێنانی عەدەسە جا بە شێوەی طبی بێ یا بە شێوەی جوانکاری بێ ئێمە بە باشی نازانین ینی بەکارنەهێنانی زۆر باشتر لە بەکارهێنانی ئەمانەی کە عەدەسەی طبیش بەکارهێنین و بەداخەوە لای گەنجانمان بۆتە شتێکی باو بەکارهێنانی عەدەسە کە ئەمە زیانێکی زۆری هەیە بە تایبەتی بۆ هەستیاری چاو کە ئەمە ئەبێتە هۆی هەستیاریەکی زۆر تۆ ئەگەر کەسێ بێنیت هەستیاری چاوی هەبێ و کەسێ بێنی هەستیاری چاوی نەبێ ئەم کەسێک کە هەستیاری چاوی هەیە و عەدەسە بەکارهێنێن خراپترە بێ ئەم کەسەی کە هەستیاری چاوی نییە و عەدەسە بەکارهێنێ هەم خراپترە بێ بە بەراورد لەگەڵ کەسێک کە هەستیاری نییە و عەدەسە بەکارناهێنێت شکر سەلامەتە بێ یعنی حەدەس بەکارهێنانی عەدەسە خۆی لە خۆیان هۆکارێکە بۆ توشببوون بە حەساسی چاو بۆیە تا ئەکرێت عەدەسەی چاو بەکار نهێنین و بەداخەوە بەکارهێنانی عەدەسەی چاو لای ئێمە زۆر بە شێوەیەکی هەڵە بەکارهێندرێ تۆ ئەچیتە دەرەوە لە بەیانیەوە ئەم عەدەسەیە بەکارهێنیت بێ ئەوەیت ئەم حەدەسە پاک بکەیتەوە تۆ ئەبێ بەلایەنی کەم چوار سعات جارێ بیخەیتەوە ناو شلەکەی خۆی بۆ ئەوەی ئەم حەدەسە پاک ببێتەوە لەم مادە و تەنە بێگانانەی کە ئەچێتە ناویەوە و لە هەمان کاتا ئێمە بەداخەوە کەس ئەم شلە تایبەتیەی پێ نییە کە عەدەسە ئەخەیتەوە ناوی یا بە دەستێکی پیسەوە دەستت پیسە نایشۆیت ئەم عەدەسەیە دەرهێنی و ئەخەیتە چاوت نا تۆ دەستەکانمان کۆمەڵێ بەکتیریا و مادەی زیان بەخشی پێوەیە لەوانەیە لە کاتی گواستنەوەی عەدەسەکەیە کە لە ناو ئەم شلەیە ئەیگوازیتەوە بۆ سەر چاوەکانمان ببێتە هۆی تووشی توشبوون بە حەساسیە ببێتە هۆی توشبوون بە بە هەوکردنی چاوەکانمان بۆیە باشترە عەدەسە بەکار نەهێنیت ئەگەر هەر بەکارت هێنا ئەبێ بە شێوەیەکی تەندروست بەکاری بێنیت زوو زوو دەری بێنیت لە چاوەکانمان زوو زوو پاکی بکەیتەوە بیخەیتەوە ناو شلەکەی خۆی اینجا زوو زوو ئەم شلەیە بگۆڕی و کاتێکی کەمتریش بەکاری بێنیت. باشە دکتۆر هەندێک جار کەسەکان تووشی سووربوونەوەکە نابن تەنها چاویان فرمێسکەکاتەوە چۆن ئەمە چارەسەر بکەن ئایا ئەم فرمێسکردنەوە زیانی هەیە؟ ئەم فرمێسکردنەوە تۆ ئەگەر هەر لە ڕۆژێکە ئەم فرمێسکە تەنیا پێشووتر ئەم فرمێسکەت نەبووە بەڵام کە ئەچیتە دەرەوە ئەم فرمێسکە دەبێنە ئەمە حاڵەتێکی تەبیعیە بەهۆی وەکو باسمان کرد بەهۆی هەستیاریت بۆ دەوروبەر و جەوەکە چاوت فرمێسکەکاتەوە ئەمە زیانی نییە بەڵام ئەگەر بێت و ئەم کەسە پێشتر فرمێسکی هەبوو بێت و و چوبێتە دەرەوە فرمێسکەکەی زیاتر بووبێ ئەمە لەوانەیە کۆمەڵێک کێشەی تری هەبووبێ پێشتر کێشە لە بۆڕی فرمێسکیا هەبووبێ لە تورەکەی فرمێسکیا هەبووبێ ئەمە پێویستە سەردانی دکتۆر بکە. بۆ ئەوی بزانێ ئایا هۆکاری فرمێسکەکەی پێشووتر هەیبووە یاخود نا ئایا پەیوەندی بە جۆگەی فرمێسکەوە هەیەتی یان نا بەڵام ئەگەر تۆ تەنیا جارێک کە ئەچیتە دەرەوە ئەم فرمێسکەت هەبێ نەخێر نا ئەمە شتێک نییە لێ بترسیت و تەنیا هەستیاریەکی بەسیتە ئەم کەسە بۆ دەوروبەرەکەی هەیبووە ئەم خۆپارێزیانەی کەوتمان پێشتر دووبارە جێبەجێ بکاتەوە دووبارە بە شێوەیەکی ناتەندروست نەچێتە دەرەوە جاری تر ئەمە دووبارە نابێتەوە و کێشەی بۆ دروست ناکات. باشە جیاواز لە فرمێسک و لە سووربوونەوەکەش هەندێک جار کەسەکان ئاماژە بەوەکەن کە خەریکە چاوم لە پێڵۆکەی خۆی یەتە دەرەوە کاتێک بەر تیشکی خۆر ئەکەوێت چی ئەمە هۆکارەکەی چییە ئەمە ئەکەوێتە سەر هۆی ئەوکاری ئەوەی کە کزی چاوە یاخود حساسیەکە هەستیارەکە بە شێوەیەکی تر لە چاوی ئەم کەسە زۆر جار زۆر جار کەسەکە هەستەکە خەواڵووە دایم هەستەکە چاوەکانی قورسە هەستەکە ئازارێ لە دەوروبەری چاوەکانیەتی زۆر جار ئەگەر کەسەکە هەستیاری و حەساسیی هەبێ کە ئەچێتە دەرەوە تەپ و تۆز و ئەم شتانە لێ ئەدا تشکی خۆر لێ ئەدا و ڕێنمایەکان جێبەجێ ناکات زیاترە بێ بەڵام لە هەمان کاتا لەوانەیە ئەم ئازاری چاوەکانی و سەر ئێشە و ئەمانەی لەوانەیە پەیوەندیشی بە چاوکزیەوە هەبێ بۆیە ئەبێ سەردانی پزیشک بکا بزانە ئایا ئەم ئازاری چاوەکانی و قورسی چاوەکانی پەیوەندی بە چاوکزیەوە هەیە یا پەیوەندی بە حساسیەکەیەوە هەیەی یا پەیوەندی بە شەقیقەوە هەیە یا پەیوەندی بە نەخۆشی تری چاوە هەیە چونکە چاوێشە تەنیا پەیوەندی نییە بە کزی چاوەکانمان یان بە حساسیەوە کۆمەڵی نەخۆشی تر هەیە وەکو ئاوی ڕەش وەکو التهابی قەزەحیە وەکو کۆمەڵی نەخۆشی تری تۆڕی چاو ئەمە ئەبێتە هۆی چاوێشە ئەبێتە هۆی سەرێشە و ئەستیگماتیزم و دابەزینی چاوەکانمان یعنی کۆمەڵی هۆکاری جیاواز هەیە کە پەیوەندی هەیە بە چاو ئێشەوە بەڵام ئەگەر هاتوو پەیوەندی بە هەستیاری و حساسی چاومانەوە هەبوو ڕێنمایەکان جێبەجێ بکەیت ئەم عیلاجانە بەکاربێنێت ئەم سەرێشە نامێنێ و خاڵێکی تر کەم خەوتن ئەمەش هۆکارێکە بۆ ئەوی کە چاوەکانمان سوور ببێتەوە ئەبێتە هۆی توشبوون بە سەرێشە و چاوئێشە و قورسی چاوەکانمان بۆیە باشتر وایە ئەو ڕۆژانەی کە ئەچیتە دەرەوە بەلایەنی کەم شەش بۆ هەشت سەعات خەوتبیت و چایلکەی شەمسی لە چاوا بێت دژە خۆر باشترە بۆی تووشی ئەم گرفتانە نەبیت. باشە ئاماژەت بەوە کرد ئەتوانێ و کاتی کە تووشی بووی چاوە بە ئاوی سارد یاخود بە سەهۆڵ چارەسەری بکەیت ئەگەر لە ڕێگەی ئەمانەوە چارەسەر نەکرا واتە ئازارەکە سووربوونەوەکە لەگەڵ کەسەکەیا بەردەوام بوو ئەو کاتە پێویستە چی بکات؟ ئەم کاتە پێویستە نەخۆشەکە ئەم هاوڵاتیە سەردانی پزیشک بکە لە نزیکترین کاتە و بۆ نزیکترین شوێن بۆ ئەوەی چارەسەر وەرگێت چونکە ئەمە لەوانەیە حساسیەکەی زۆر بێ بە دەرەجەیە بێ کە لەوانەیە بەم ڕێنمایانە و بەم خۆپارێزیانە باش نەبێ بۆیە کە سەردانی پزیشکەکە ئەمیش جگە لە ڕێنمایەکان هەنێ قەترەی بۆ نووسێ بۆیە ئەبێ سەردانی پزیشک بکا باشترە. باشە چارەسەرەکان چین؟ چارەسەرەکان وەکو وتمان خۆپارێزیەکان ئینجا بەکارهێنانی چارەسەرە زانستیەکانی لای ئێوە کە دوای ئەوەی ئەوانە هیچ ئیسفادەیەکی نابێت بەکارهێنانی هەنێ قەتراتە لە قەتراتی دژە حساسیە لە قەتراتی دژە بەکتریا دژە ئیلتیهابات کە ئەم قەترانە وەرەگرێ بۆ ماوەی سێ هەفتە یا مانگێک ئەم حەساسی و شتانەی نامێنێ و دوای ئەتوانێ بگەڕێتەوە سەر ژیانی پێشووی تەبیعی خۆی. باشە دکتۆر تۆ لێرەی من بە دەرفەتی ئەزانم هەندێک کەس پەردەیەک لەسەر چاویەتی ئەمە ینی کە ئەچێتە دەرەوە کە تووشی ئەم سووربوونەوە بێ زیانی ئەبێ بۆ زیادبوونی ئەو پەردە یاخود زیاتر چاوی پەردەکە لەسەر کوێ لەسەر گلێنەکەیەتی بە تەکی تۆ لە کاتی چوونە دەرەوەیە تۆ ئەم چاوە بەرکەوتنی ئەبێ ڕاستەوخۆ بەرامبەر کەش و هەوا و دەوروبەر. دەوروبەری ئێمەش هەمووی تەپ و تۆز و هەوای گەرم و سارد و ینی جەوێ نییە جەوێکی مستەقر جێگیر بێت ئەم جەوە بەردەوام لە گۆڕانایە تۆ لەوانەیە لێرەوە هەست بە بایەکی زۆر بکەیت لە دەرەوە باکەی کەمتر بێ لە شوێنێکی تر باکەی زیاتر بێ بۆیە شوێنەکانە گۆڕێ بۆیە بوونی هەر کێشەیەک لە چاوتا بە تایبەتی لەم وەرزەیە کە ئەچیتە دەرەوە ئەم کێشەیە زیاترە بێ بۆ بەڵام پەردەکە ئێمە ئەمانەیە بزانین ئەم پەردەیە ئایا بەهۆی زگماکیە یا پەردەیەکە لەسەر بەهۆی بەرکەوتنی زەبری دەرەکیە لەسەر گلێنەی چاویا دروست بووە ئەمە بابەتێکی جیاوازە بە تاکی تۆ چوونە دەرەوە و بەرکەوتنت بە دەوروبەرت ئەم شتانە زیاترە بێ. باشە دکتۆر ئەمانەوێ گوێبیستی دوا ڕێنمایی تۆ بین. ئێمە ئامۆژگاری هاوڵاتیانەکەین بەوەی لە کاتی چوونە دەرەوەیانە چاویلکەی دژە خۆر بەکاربێنن. و زوو زوو بە ئاوی سارد سەهۆڵاو چاویان بشۆن و کەمتر میکیاج، ماسکەرا، قەڵەم، چاوڕەشکردن ئەم شتانە کل بەکار بێنن و لە هەمان کاتا لە ماڵەوە تایت و فاس کەمتر بەکار بێنن و ئامۆژگاری گەنجانەکەین بە بەوەی کە کەمتر عەدەسە بەکاربێنن چونکە بەداخەوە بۆتە شتێکی مۆدە ئەم عەدەسانە زیانێکی زۆریان هەیە و زۆربەی جار ئەبینین زیانەکانیان زۆر مەترسیدارە بۆیە باشتر وایە عەدەسە بەکار نەهێنن و لە کاتی توش بوون بەم کێشەیە ئەم ڕێنمایانە جێبەجێ بکەن ئەگەر هاتوو باش نەبوون سەردانی پزیشک بکەن لە زووترین کاتا و لە نزیکترین شوێنە. باشە دکتۆر حەسەن خۆشناو دکتۆرا لە نەشتەرگەری چاو و تۆڕی چاو زۆر سپاس بۆی.